تا پێش دروستبوونی بزوتنەوەی گۆڕان، ئەرێمی کوردستان خاوەنی پەرلەمانێکی لاوازی بێدەسەڵات و شکلی بوو کە تەنها ئەرکی بووە جێبەجێکردنی ڕێکەوتنە ستراتیژیەکەی یەکێتی و پارتی و شەرعیەدان بە حکومڕانی ئەو دوو پارتە. بزوتنەوەی گۆڕان وەک هێزێکی نوێ و بە دنیا بینینیەکی سەردەمیانەوە بڕوایی بەوە هەبوو کە دەبێت پەرلەمانی کوردستان بکرێتە تاکە مەرجەعی باڵای خەڵکی کوردستان، هەروەها ئاستی کاریگەری و لێپرسینەوەی بەسەر حکومەتدا چالاک بکرێت و بتوانێت لێپرسینەوە لە وەزیرەکان بکات. دنیابینینی یەکێتی و پارتی بۆ کاری پەرلەمان و دنیابینینی گۆڕان و هاوپەیمانەکانی بۆ ئەو دامەزراوەی زۆر جیاواز بوو، بەهۆیەوە تا دەهات ئاستی نیگەرانیەکانی ئەو دوو حیزبە لە دەرکەوتنی هێز و باڵادەستی پەرلەمان زیاترە بوو. جگە لە گۆڕان زۆرینەی هێزەکانی تریش پرۆژەیان بۆ هەمواری یاسەی سەرۆکایەتی هەرێم هەبوو، بەڵام دواتر بەشێکیان پاشەکشەیان کردو تەنانەت بەرگریان لە پرۆژە پێشکەشکراوەکانی خۆشیان نەکرد. دواتریش بڕیار بوو لە ڕۆژی 19 ئاب کە کۆتا ڕۆژی وادەی یاسایی درێژکراوەی سەرۆکایەتی هەرێم بوو خوێندنەوەی دووەم بۆ یاسای سەرۆکایەتی هەرێم بکرێت، بەڵام ڕێژەی یاسایی پەرلەمانتاران ئامادە نەبوون، هەروە ژوای کرد دانیشتنەکە نەکرێت. ڕۆژی 12 ئۆکتۆبەر لە بازگی پردێ ڕێگری لە سەرۆکی پەرلەمان کرا بگرێتەوە هەولێر و درێژە بە کارەکانی بدات. هەر ئەوەش پەیامێکی ڕوونی بە خەڵکی کوردستان و دنیای دەرەوەدا کە هێشتا کوردستان لە سەردەمی دوو ئیدارەیدایە و هەولێریش ئەو پایتەختە داگیرکراوەیە کە پارتی هەر کەس و لایەنێکی بەدڵ نەبێت دەرگای بەڕوودا دادەخات. ئەم عەقڵیەتە لە سیاسەتی پارتیدا ئێستاشی لەسەر بێت بەردەوامە. ڕێگری کردن لە سەرۆکی پەرلەمان بۆ گەڕانەوە بۆ سەرکارەکەی و داخستنی پەرلەمان وەک باڵادەستترین دامەزراوەی شەرعی خەڵکی کوردستان بۆ ماوەی زیاتر لە دوو ساڵ لەلایەن سەرۆکی دامەزراوەیەکی ناشەرعی و ماوە بەسەرچووەوە نەک تەنها لەسەر ئاستی ناوخۆ بەڵکو لەسەر ئاستی نێودەوڵەتیش کاردانەوەی زۆری لێکەوتەوە و دنیای دەرەوە ڕوونتر ڕووی ڕاستەقینەی دەسەڵاتدارانی هەرێمیان بۆ دەرکەوت. با پێچەوانەی چاوەڕوانیەکان، بزوتنەوەی گۆڕان با ئیرادەی بەهێزەوە بەردەوام بوو لە ڕووبەڕووبوونەوەی ئەو عەقڵیەتە خۆسەپێنە و هیچ کات دانی نەنا بەو کودەدا سپێدا و ماوەی دوو ساڵ لە ململانەیەکی توندابوو لەگەڵ پارتی تاو کاتەی کۆتایی هێنا بە خەونی سەرۆکی هەتا هەتایی. بۆ ئەمەش گوێی نەدا بە هەموو ئەو ناحەقی بەرامبەر تیمی حکومی بزوتنەوەکە و پەرلەمانتارەکانی و سەرۆکی پەرلەمان کرا.